زانکۆی کردنەوەی زانکۆیەکی تر بۆ هەڵەبجە، طبعا پێشوەخت دەمەوێت ئەوە بڵێم، هەرچی بۆ هەڵەبجە بکرێت کەمە، و هەرچیمان پێ بکرێت بیکەین بۆ وڵاتی خۆمان و بۆ شاری خۆمان و بۆ ناوچەی خۆمانمان کردووە. برینەکانی هەڵەبجە، ئازار و کۆژانەکانی هەڵەبجە هێنێ زۆر زۆر باشتر خزمەتی بکەین، بەڵام کردنەوەی زانکۆ requirement ی خۆی هەیە، پێداویستی خۆی هەیە، دیراسەی تایبەت تێکرێ. من لەگەڵ ئەوەم ئەگەر بتوانین کۆلێژێکی پزیشکی جارێ بکەینەوە بۆ هەڵەبجە پێشی زانکۆیەکی تری بکەن، چونکە لە بوونی زانکۆ هەڵەبجە گرفتی نییە جارێ، ئێستا زانکۆیەکی زۆر باشمان هەیە، بۆ ئەوەی زانکۆیەکی تریش بکەینەوە کۆمەڵێک پێداویستی هەیە بیکەینەوە، هۆڵی ئەوێ، بینای ئەوێ، موختەبەراتی ئەوێ، بەشە ناوخۆیی ئەوێ، یانی ستافی مامۆستا ئەوێ، ئەگەر ئەمانە ئامادە بوون هەر دەقیقەیەک بۆ نا باشترین شت ئەوەیە بتوانین بیکەین بە گوڵێکی بچووک و بیدەین لە یەخەی هەڵەبجە و هەڵەبجەیەکان، بەڵام ئەبێ بیک کاتێ ئەمانە بکەینەوە نەبێ بە بار بەسەر خەڵک هەڵەبجەوە، بەڵکو دەرفەت بڕەخسێنێ بێ بە شوێنی پێگەیاندنی ڕۆڵەکانی نیشتیمانەکەمان لە هەڵەبجەی برینار و شەهیدا. بۆیە من لەگەڵەوەم بیکەینەوە، هەرچی بۆ هەڵەبجە بکەین، هەر شتێکی بۆ دەکەین دەبێت بە تەواوەتی زەمینەسازی باشی بۆ بکەین، ئەو کاتە بۆ وەکو وتم بیکەین بە گوڵێک و بیدەین لە یەخەی قوربانیەکانی هەڵەبجەی شەهید.